جوانی پڵ لە دەردە هەر کوێ ناڕوانی بۆ ئامانجەکان و بێ ئەوینە ئەم ڕێگاشی بە جۆری سازکەین ڕێگەی جوانی بێ دەردە بۆ مامە باکێکم نییە هاکێکم نییە هاکێکم نییە هاکێکم نییە هاکێکم نییە دەستم دا بەدەست ڕێگە و لە ڕێگەی ئازادیە خەبات و شیری جوانیم چوو بەسەر تەمەنمە تێکۆشم بۆ منداڵ ئامانجەکان لە ڕێگەوە خەباتمە پوکسکارم بین لەسەر لێ و بابی پیرمە پیر بوو ڕیسی پیشەوە بەس خەڵکی دەوڵەتی نیشتمانە ئەقل حەسەن جوین تەمەن نەماوە بێهێزی و هەناسە شەو ڕۆژ بە زبرسیەتی دەم لە ئازادی بەمەوە ئازادی مافی مرۆڤ منە پینە دەستمەوە هیوای منە منداڵەکانم کۆش دەکەمە وڵات و خزمیەر بێگانە ئەم وڵاتە خینە بۆ جێگە بە جێگە حەقیەر بێ سەوادە شاپەڵە دەرد و خێم دابرین دەبوو لەسەر ئامانجمە کۆچی برامە شای بێ دەسەڵاتە چووتیان سیاسیە زۆر ناقە بڕیشەی ئاخوندی و لە پشمیزیە منداڵە سەتەخت میوانسەن لە داری و گیانیدا کاروباری منداڵ وڵاتە دەربەدەری باوکداریە هەموو ڕۆژی تەری سەیرم کرد جوانیم بەبا چووە بۆری بێ شەرەفە خاسی بێت و لاشخۆری سەر سفرەمانە ئێستا بیر دەکەم باوشی خاکی دەرمانی دەردەکانمە بێ کەسیم تەنیا ڕۆژێ بێدەنگ نیە ئامانجم بێ سەمەر نییە لە دەستم چووەکێ لەگەڵما بوو لە خۆشی و ناخۆشیە بابی پیرم پێم دەڵێ منی نانکەش خوامان پۆڵ درۆیە ژیان یەک جارە مردن سەد جارە دڵخۆشی هەر بێ ساتە دڵتەنگ بە یەک ساڵە خیانەت پیشەیە دڵسوزی هەر فشەیە داخی سەر دڵ نەزامەوە جوانە ڕێگەی جوانی و کرێکارە. دەستم بە قەڵەم نەچوو لە جوانیە بە شوێنی کاروباری خێزانم بوار کوێ ناڕوانم بە شوێنی کاروباری لە وڵات باوکداری نییە هەڵ لە دەربەدەری و تف بە شەریفی ڕۆزگار تف بە شەرەفی ڕۆزگار تف بە شەرەفی ڕۆزگار تف بە شەرەفی ڕۆزگار ئەمە چ ژیانێکە ئەمە چ ڕێگەیەکە کو بە شەرەفی ڕۆزگار. چای خومار و دەست و پای لەشم دەستم بە قەڵەم چوونە داریە بە شوێن و کاروبار و دەربەدەر بووم لە غوربەتی لە وڵاتمە گیرفان و خالی بیت و زۆر سەیر ڕەحترم نیشە بە لای خیزانە هیچ کاتێ خۆشی نەدیدایە پیرم زۆر پەریشانە ڕەنگ و خۆشی ژیان لەبەر چاوم گوم بوو لە حەسرەتی جوانیە بە منداڵی کوچە و کۆڵانێ سکا بە دەستم و دەست و پام لەرزیە ڕزگار زۆر سەیرە سکا بە دەستی کچی موادی گیرفانی برامانە چاوم باز کرد بووم لەسەر خاکی تەجاوزی دەوڵەتی خۆمانە کاتی مردن خۆشتر حەسەن دەری ژیانی هەر بێ سادە ژینم بە چاو نەدی هەر ساتێ مەرگم دی لە ڕێگەی جوانیە هونەر و کاربار زۆر بە مەنفەعەتی جل و بەرگ و خەیاڵ درۆیە ئەگەر ڕۆژێ دەست و پام لەرزیایەت بۆ دەنگی حەقی خۆمانە خوا چاوی دەست کاریگەر و نەبینی زۆر سەیر و بەخت ڕەشە ژینی تاڵم بین لە تەمەن و جوانی چوو پێ مەرگم پێ خۆشە من لە ژینم دەربەدەرم بین لەسەر نیشتمانی وڵاتە چاوم باز بوو دەست و پام لە زنجیر تەنافی ئەم خاکی دەوڵەتە ژیمانەی ئازادی ئازادی لە ڕێگەی ئازادیە ئامانجەکانم بگۆڕ چوو دەنووسم بە خوێندن و نووسینمانە جوان بە جوانم بین لەسەر خاکی لە ژێر خاکی هەر خۆمانە ئەوینی من بێدەر نەبووی ناچی سەر ڕۆژ و ژیانمانە دەبینم داخی لەسەر ڕێگە و دین و بوومە سەبتانە دەست و پام لەرزێ لە پشت مێڵا خوێنم بین لەسەر چاوتانە ئەم ڕێگە بە جوری ساز دەکەم ئەگەر هەر پیتان هەر خۆشتانە ڕێگەمانەی ئازادی نابەزم لە دەنگ و هەڵۆمانە من بێدەنگ ناوم لە ڕێگەی ئامانجەکانمە ئەم ڕێگەی جوانیمە.